سلام علیکم، باشن؟ ئەحواڵتان کوا؟ ماندی نەبن؟ ئاسایە لە کنتان دابنیشم؟ باشی دایە گیان؟ یاخوا توش هەر باش بی، تەندروستیت باشە؟ ئەوەی ڕەبی سەلامەت بی لەگەر هەموو ئەوانەی لێرەش دانیشتنە، دەی ڕەبی بچیە بەهەشتێ. تخوا با لێرە دابنیشم. کونە باشی دایە؟ لۆ پێی دەکەنی؟ کوی خاتون گیان باشی؟ ئەحواڵ خوا سەلامەت بی یاخوا. بۆ خوای من زۆر حەزم لە نان کردنێ. دەبینە بینە ئەو دەبینە بینە. ئێستا دەرێ بزان، ئێستا دەرێ بزان دەزانی دەکاتن؟ بزانە کو دەزانم بکە. دەزانی بکەی؟ کچە عەیفت ناکرد ئەوە چ دەرێ ئەتۆ؟ ئەمە ئەوە لە چێ دانم باشە؟ ئێرە؟ ئێ ڕاوەستە. بەس قۆرم لێ هەت کەم سەد نانی دەکەم. ئەوە نایە بە ناوی خوا، بەس دوای دەبی ئەستوکەکم لۆ بکەن، یعنی ئەستوکە چ بکەم احتیاجە؟ ئەوە ڕۆژێ چەند ناین دەکەن؟ ئەو لۆ چێ دەکەن ئەو نانە؟ کۆ مەسەلەکە؟ ئەو نانە لۆ دشمە. لۆ چیان دشم؟ خوا بەڕاستی ئەوش ئەز هەبرێم براژن خراپە ونێ تخوا کچێ وەڵا براژن زێرە، براژنەکە نەبی براژنە چی ناینی کەن ونێ تخوا؟ جاڵا مانگانە نانی کەن. مانگانە نانی دەکەن؟ نانی نوێ بکە، ڕۆژانە نانی گەرمە بکە، ئیوە شەیە مانجی زاوج. ئەمانەشی عایلە بی نانی زیاتر. وازام لێرە فڕنی شت نییە ونیە؟ خەرک هەموو لۆ خۆی نانی. ئەدی ئەوە چی تۆ بکەم؟ ئێستا تێنەگەیشتم مەسەلەکە کۆ بەخوا. ئەوە خەسوویە. ئێ. ئەوەش کچی هەوجیانی. کچی هەوجیانی. ئەتوش براژنی وێ ڕەبی خوا لێکتان نەکاتن. ئەها زوو زوو پێکەوە خڕ دەبنەوە لە خۆتان نانی دەکەن ئەو شتانە. ئەو چێ و هەویرەی کردی؟ وەڵای هەویرە چی ئەوەندە خۆشە، هەلۆ خۆی دەبتەنانە ها کۆ دایە کچێ بەخوای سێر و تەشت و شتم هەیە لە ماری لۆ خۆم دەکەم و چ دەرنەم بۆ لۆ دەزان ئەوەی مایکەچی دەست دایە نازانی نانی بکاتن ونیە تخوا ئەو ئەدیکا لۆ ئی من ئەوە نەکرد خوا بەڕاستێ باشی جوان نیشانەگە بکەم. ئەنگۆش برێ عەسران ناوی دەکەن، سپێنان زۆر ناسن نانی بکەن. هاوینە سپێنان دەکەن هاوینە. لۆ چکۆ فێنکترە؟ ئەخە دنیا گەرمە لە سەعات دە دەبی لە خۆ بیەوە. وەڵا قسەکە لۆیە بەس ئێستا فێنکە. باشە کەش خەرکی ئێرە بە گشتی خەریکی چیە؟ چ دەکەن؟ خواجە هەیە چێری هەیە و هەیە مریشکی ئەم هەیە و. کەچکەشم دێ ئەم کەچکەشم دێ. چەند نانتان کردیەوە؟ بەش چەندی دەکا 145 نان؟ ئێ ئێ باشە باشە بەشی مانگەشی بکاتم، بەخوای ئەم مانجە 25 نان 20 نانی دەکەم بەشم دەکاتە. کوڕە بابا ئەم گوماری گەورە نە مێوانتان دێ خۆچی مایە، بەخوای لەوانێ سارە جارێک مێوانەکەم بێتن وێ یان نا؟ وەڵا مێوان دۆستم لۆ مێوان دە وەرن ڕۆژ چی هاتنە هەولێر هەموو بە عائیلی وەرنە مارم زانە کو خزمەتتان دەکەم هەموو خزم دەرچون لێرە وەڵا کاکە بووکەکە ژنەکی باشە خۆ بەڕاستی لێ ڕازی چەند سارە بووکتە؟ نۆ سارە هینایتان؟ سار بە خۆ ما سار چییە؟ سار بە خۆی دەڕواتە. خەسوو خەسووەکی باشە؟ لەگەر پێیان بەتەنێ نا. لە خەسوو فێرە خواردن و شی و شت بیان لەگە. بە کابە بووکتی نایە بووک کابان بۆ بابە. چ خواردنەکی شیوەکی زۆر خۆش لێ دەنێتن بووکەکەت؟ وەڵا سپێ ناسپێت لێت ڕازی بیتن. ئەرێ وەڵا ها بەسەری موزە قسەی دەکات. ئێ خۆ کامیرەت لەسەر نییە، تۆ قسەی لۆ من بکە. نا نا سەوتم دانەنایتەوە، سەوتی کو دانێ بۆ شتی وا دەبیتن. وەڵای هەویرەکی گەلە خۆشت کردیە. هەویر ئەگەر هەویرەکە خۆش بیتن نانکردن ئاسان دەبیتن. کوکو چێ قەینا قەینا میم ئیشەکە بڕواتن نانەکە بکرێتە. نا بەخوای نا وەڵای وا دانەنیشتمە لە زیاد توانانەکەی ناکەم لۆ گلەییم لێ دەکەن. چێ؟ ئەو کابرایە دەمەکە. نا ئەوە لەگەڵ ژنێ وا قسان دەکات. دەرێ کاکە ئەم کچێ بینە بینە. ئەوە با ئەستوکەکەی عەراق کە. ئەدی کولێرە شتی ناکات؟ هەندێک جار گۆڕانکاریش خۆشە خۆش. لۆ دڕاندت کچێ گە نازان بینە بە ئەم بکە چێستا دەرم دەکەن ئەوەندە قسەی ڕەقی بکەم. نانکردن ئەگەر ئەها بە زۆر بێ هیچ ناخۆش نییە. چ ناوە ناوە ناکرێتە دوو قسان دەکەی ئیشەکە لەبە دەڕوا. قەینا بەس وەڵا 145 نانیش گەلێ زۆر بە چەند سەعات تەواو نابی. ئەوش گۆتی براژنم هاتیە 500 نانی پێ. گەلە خۆشەوە نییە ئەمن هەموو جارەگە بکەم لۆ ئەو برادەرەش دەنێرم گەلەکی عەزمێ. یاڕەبی دەستت خۆش بیت ئەوە شەکر و ڕوونیشیان لۆ مینە کاکە دەمێ ئەسچکەکەی عەراکەم پارەم لێ وەرناگرن زابا سێیان دەگە یارمەتیان چەند 3000؟ نا سی. وەڵا چەندی دەرێ لە خزمەتت دایمە ئەوە قسەیە؟ ئەخە قسەم لۆ کردیە؟ ها؟ لێت خوا ئەوە ناوی لە ڕفێ دەیدەی و نێوچی دەکەی ئەستوو. بابا بڕە چێ ئەتو ئەوێ دێ با گەورەکە ئەم لەوێ ئەوە. ئەتوو ئەوە چی لۆ ئەستووکەکەی ئەوە باوەی باوەتێ. نا باش. لێ دەزانم ها شتە چی؟ کوکو؟ ئەی دیارە قسەکەی ئەو قسانە. ئەجی کو ئەگە نا ماشەڵڵا جوانم کرد بەس ئەمن هەدەکەم ئەو چرا دەدڕێنی وەڵای ئەو وەزع نییە. جێمان تەسک بووە. ڕەبی قەلبتان ساف بێت. دەبی دەبی با ئەم کوتکە چێش بکەم هەڕە هەدانیشتیمە بابی ئیش دانیشم. بەسێ پیس بووە. ڕوون پێدا کرد؟ ئێ تەواو عەیبی نییە دەستتان خۆش بیتن. کاکە ڕەبی دەستتان خۆش بیتن گەردەنم ئازاد کەن تخوا نمەکی مارین گۆم کرد سەلامەت بی یاخوا دایە جان گەلەک مەمنون. گیانت خۆش بی یاڕەبی خوا. سەلامەت بی یاخوا لە کۆتاییدا لە کۆتاییدا دوو قسەی لۆ کردین ئێستا پارەکەی بدەم یان نەدەم؟ وەڵا پێ دەچێ حەزی لێ بی کاکە بینم پارەم دەنێ با بدەم. دەستتان خۆش بی گەلەک گەلەک مەمنون.